سلاتان لەوێ هاوڕێیانی ئازیز و خۆشەویست دووبارە گەڕامەوەتان بە ڤیدیۆیەکی تازە. خۆشەویست وەکو لە ڤیدیۆی ڕابردوو باسم کرد بۆ سیزنی ئەم جارە سیزنیدا ئەم باڵندەیە زیاد بووە. ئەم بازە هەڵەوێ بازە هەشتێکە ئەتوانی بە لیڤڵ بڵین لیڤڵشتی هەیە، بەڵام بۆ ئەوەی ئەم بازە وەرەگریت پێویستە ئەم مەرزانە جێبەجێکەی سێرگە ئەلێرەکان ناتوانانی بە پەنجا لەو پارچانە ئەم پارچانە کۆکەیتەوە، ئەم پارچانە چۆن کۆکەیتەوە لە یەکێک لەم بەشانە ببرن لە یەکێک لەم ئەم بەشانە ئەمەیە بەڵێ دەڵێ ئەبێ یەک دار داخلی پۆلجیبی ڕۆژانە کارتێک وەرەگری و سێ یاری لەگەڵ پێنج یاری و تا بە هەمووی پێنج یاری لەگەڵ هاوڕەکانێ بکە وەریەگری. بەڵام ڕێگایەکی تریش هەیە ئەگەر نەتانتوانی ئەمە جێبەجێکەن، ڕێگایەشتر هەیە توانی لە ئارپی بیکڕیت. بۆنم دیتە بەشی ڕیدم ئەگەر ئەم پارە زەردێت هەبێ، ئەم پارە زەردێت هەبێ هەرزانە بە ١٥٠٠ توانی دەدانە بکڕی. ئەسا من ئەوە دەکارتم کڕی بەڵێ خۆشویستا من دەکارتم کڕیوە سێرکەن بوو بە پازە کارت. ئەوە نەیبزانم لە عفتەکانی ئایندەشە لە ئارپی پازدا بڵین ئەگە بگەیتە ئاپی پازدە ئەمانەش بۆ بێتەوە لە ٢٥ ئەمانەش کاتە توانی تاو کاتە هەمووی بکڕی، تاو کاتە هەموو ئارپێکە ئەو پارچانە هەموو بکڕی ئەتوانی بازەکە بکەیتەوە بە هیوای سوودبینین لە ڤیدیۆکە.